زبڵی دەڕێژی، زبڵی دەڕێژی. سڵاو لە کاک حوسێنی بەڕێز، بەڕاستی وەکو ئەرکێکی نیشتیمانی هەستاوە بە کۆکردنەوەی ئەو زوڵ و زاڵە ناو شاردا. کاک حوسێن پەیامی تۆ چیە لەسەر ئەم کارە؟ من ئەوەیە زبڵ با بۆ گەریم نەبێ وەک شارەکە. من بۆ هیوادارم پارەم بۆ بنێرن. پارە بۆ بنێرن؟ ئەرێ بسێ فەقیرە لە کتێی داوە. ئەم زوڵ و زاڵە بەچەند دەگوازیتەوە؟ 1500. بۆ کوێ؟ بۆ سەرێ. بۆ سەرێ؟ والله دەیشی خۆم پێ خۆشتر نییە ئەخۆ دەیشی خۆ نییە فێری هەیە لە پەنۆ فێری هەیە. دەڵێ چ حوسێن؟ ڕای لە پەنۆکان شتێکیان نییە. ئێ ئەویش چاکە. خوا تۆ خۆ دەخسێ مەوڕۆ. بۆچ خۆ دەخسێنی؟ ئەی پارە، ئەی پارە، قەت دەوڵەمەند نەبوو. ها؟ پارەی تێدا بێ بەعر بێ خۆی تێ دەکات. پارە خۆشەویستە. ئەمن هۆکرێم پەیدا بوو کرێ. ئێمە وڵاتە پیش بێ. تقريبا ده كده. خۆ دەزانێ تا دێم ڕەسمی. ئەمن کریان ناکەم. 1500 بە ناچانیەوەیە.